سڵاو خوێنکارانی خۆشەویستم کاتتان باش. ئەمڕۆ لە لێکچەری سێ باز لە بەشی دووەمی antihypertensive drugەکەین. And as I mentioned before that in the previous lecture that hypertension is the elevation of blood pressure and known as a silent killer. واتە hypertension ئەو کەسانی کە زەختی خوێنیان هەیە بە شێوەیەکی گشتی بە چی ناسراوە silent killer واتە کوشتنێکی لەسەر خۆ. Antihypertensive drugs چییە؟ which are the drug a class of the drug that are used to treat the hypertension or high blood pressure. Antihypertensive drug we can classify for 7 parts. The first one is diuretics, and the second is angiotensin converting enzyme inhibitor, which is abbreviated for the ACE inhibitors, and the angiotensin 2 receptor block, which is abbreviated for ARB, and the calcium channel blocker CCB, and the beta blockers, alpha adrenoreceptor blockers, and centrally acting drugs. These class of drug act as an antihypertensive drug, which is lowering the blood pressure. First of all, we have to know about the diuretic. The diuretic or diuresis is a medicine which increases the amount of water that you pass out from the kidney. A diuretic causes an increase in urine called the diuresis. کەواتە diuretic ئەگە ئێمە پێشەوەی باسی بەشەکانی بکەین ئێمە بە شێوەیەکی گشتی diuretic ئەو درەگانە ئەگرێتەوە کە ئەبنە هۆی دەرکردنی بڕێکی زۆری ئاو لە لەش بۆ دەرەوە لە ڕێی چیە و لە ڕێی کدنی لە ڕێی گوچیلەکانەوە بەم پرۆسەیە ئەوترێکی diuresis. There are different types of diuretic which work in different ways, and thiazide diuretic are one of them. کۆمەڵێک درەگمان هەیە کۆمەڵێک مێدیسنمان هەیە کە ئیشەکەن وەکو چی وەکو diuretic لەوانە thiazide diuretic. کەواتە ئێمە گەر باسی کلاسی یەکەم بکەین لە antihypertensive drug ئێمە باسی diureticsەکەین کە ئەویش ئەکرێ بە سێ بەشەوە: thiazide and loop diuretic and potassium sparing diuretic. باسی بەشی یەکەمەکەین ئێستا. Thiazide diuretic are a common treatment for high blood pressure or hypertension. They are also used to clear fluid from the body in conditions where your body accumulates too much fluid, such as heart failure, and work to reduce the amount of water and sodium in the body. کەواتە ئەتوانین وا پێناسی بکەین کە یەکێکە لە ئەو درەگانی ئەو دەرمانانەی کە بە شێوازێکی زۆر بەربڵاو بەکارهێنرێت لە چارەسەرکردنی بەرزبوونەوەی فشاری خوێندا و هەروەها لە هەندێ حاڵەتی تریشا بەکاردێنرێ وەکو لە هارت فەیلەر و هەروە لە کاتی ئێدیما ئەگەر هاتوو ئەکیوملیشن بڵاوبوونەوەیەک هەبوو لە فلوت لە هەر بەشێکی لەشە ئەتوانین thiazide diuretic بەکاربهێنین بۆ ئەوەی to get rid from the extra fluid in our body. بۆ ئەوەی ئێمە لە میکانیزمی ئەکشن لە شێوازی ئیشکردنی thiazide diuretic تێبگەین پێویستەکات وەکو ڕفرێشێ بۆ خۆمان باسێک لە چی بکەین باسێک لە کدنی بکەین باسێک لەو ئۆرگانە بکەین کە ئەم دەرمانە لەسەری ئیشەکات. ئەگەر بین سەیری کدنیکین بە شێوەیەکی گشتی کدنی لە دوو بەش پێگاتووە لە بەشی کۆرتێکس کە لە قەراغەکەی و ئەم بەشاگرێتەوە هەروەها مێدولا ئەم بەشانی ناواگرێتەوە. ئەگەر بین ئێمە بە گشتی گورچیلەی مرۆڤ تقریبا 1.3 میلیۆن لە تیوبی هەیە کە پێیان وترێکی تاینی تیوب پێیان وترێ نیفرۆن. کەواتە گورچیلەی مرۆڤ بە نزیکەیی 1.3 میلیۆن نیفرۆن پێگاتووە کە ئەم نیفرۆنانە ئیشیان چییە؟ ئیشیان پاڵاوتن و ڕاگرتنی شلێ لە بینی خوێن و میزدا. لەم وێنەیە ئەگەر بین سێریکین ئەمە ئەم بەشەی کەی بینن ئەم بەشە ئەمە نیفرۆنێکە کە
کە لێرە با بڵین کە گەورە کراوە ئەم بەشەی کە لە گورچیلایە ئەم بەشەی سەرەوەی ئەکەوێتە کۆرتێکسەوە ئەم بەشەی سەرەوەی ئەکەوێتە بەشی کۆرتێکسەوە ئەم بەشەی خوارەوەی لە نیفرۆن ئەکەوێتە ناو ئەم حەوزانەوە ناو ئەم مێدۆلایەوە کەواتە ئێمە بە شێوەیەکی گشتی وەکو باسمان کرد گورچیلەی مرۆڤ لە بەنزیکەی 1.3 ملیۆن نیفرۆن پێکاتووە کە ئەم نیفرۆنانە ئیشیان چییە؟ ئیشیان پاڵاوتن و ڕاگررتنی شلێ لە بینی خوێن و میزدا نیفرۆنیش لە چەند بەش پێکاتوە خۆی لە 5 بەش پێکاتوە لەوانە گلۆمێرولەس proximal convoluted tubule loop of Henle distal convoluted tubule and the last part of the nephron is collecting duct دوای ئەوەی کە ئەگە باسێکی میکانیزمی ئەکشنی درەک بکەین ئەم درەگە ثایۆزایت دایرەتیک وەکووتمان پێویستە بزانین کە نیفرۆن چییە کات ئیشی چییە کاتێ خوێن ئەگاتە ناو گورچیلەکان بۆ ئەوەی لەو مادانە بپاڵێورێت چۆناهیە میکانیزمەکەی بە شێوازەکە ئەگەر لە وێنەکەدا سەیری بکەین بەم شێوازە لێرەیە ئەمە هەمان وێنەیە بەڵام ئەنە هەنێک دایرکشن هەیە لێرە کاتێکە ئیفرنت ئارتریۆل خوێن ئەهێنێ بۆ ئەم بەشەی نیفرۆن ئێمە وتمان ئیشی نیفرۆنەکان چیە پاڵاوتن و ڕاگررتنی شلەیە لێرەیە کە خوێنەکە داخلی ئێرە بێت لێرە پاڵاوتنی بۆکرێت ئەو مادانی کە هەیە دێنە ناو چیەوە دێن ناو نیفرۆن و ناو ئەم تیوبیۆڵەوە دوایەوەش ئەگەڕێتەوە لە ڕێگەی ڤینەوە کۆتایی بەم هێنانی خوێنە ئەهێنرێت ئەگەڕێتەوە بۆ دەرەوەی لەش خوێن کە داخلی ناو ئەم گلۆمێرولەس ئەبێت ناو گلۆمێرولەس ئەبێت ئێرە دوای ئەوە کە ئاو یاخود هەر گەردیلێکی بچووکی ناو خوێن دەگەنە گلۆمێرولەس بۆ ئەوەی پاڵاوتنیان بۆ بکرێت دوای ئەو مادانە لەگەڵ ئاو دووبارە چیان بۆ بکرێت ڕێئەبزۆربشنیان بۆ بکرێت لە بینی چی و چیە لە بینی فلترێت و لە بینی بڵەدا کە بە درێژای نیفرۆنەکە لێرە بە درێژای نیفرۆنەکە چیان بۆ کرێت ڕێئەبزۆربشنیان بۆ کرێت لە کۆتاییژە ئەچکەوێنێت چیەوە ئەچنە کۆلێکتین دەکت و لە مێشەوە ئەڕۆن بۆ شوێ بۆ بۆری میز و میزەڵدان و لە کۆتاییشە لە ڕێی میزەوە دەکرێنە دەرەوە ئەمە بە شێوەیەکی نۆرمالی ئەمە بە شێوەیەکی فسیۆلۆجی گورچیلە بەم شێوازە ئیشەکات وەکو وتمان گورچیلە لە کۆمەڵێکی زۆر نیفرۆن پێگاتووە ئەم نیفرۆنانی کە باسێکین ئیشیان بریتێ لە پاڵاوتنی خوێنە لە هەندێ مادە و لە ئاو کە لە ڕێگەی ئەم تیوبەوە کۆتا جار ئەگاتە بۆری میز و لە ڕێگەی میزەوە دەکرێتە دەرەوە بەڵام لێرەیە چی بۆ ئەکرێت ڕێئەبزۆربشنی بۆ ئەکرێت دووبارە ئەو مادانێکەوە بە سوودن وەکو سۆدیۆم و کالیسیۆم و پۆتاسیۆم و ئەمانە دووبارە جارێکتر ئەمژرێنەوە ناو سوڕی خوێن دووبارە ڕێئەبزۆربشنیان بۆ کرێت ئەگەر هاتو ئێمە بۆ ئەوەی کە لە ئێستا یینە سەر بابەتە سەرەکیەکەمان کە بریتێ لە چی لە میکانیزم ئۆف ئاکشن ئۆف ثایۆزایت دایرەتیک وەکو باسمان کرد بەشی یەکەم لە دایرەتیک چییە ثایۆزایت دایرەتیک کەواتە ئێمە پێویستە چی بکەین پێویستەکە فسیۆلۆجی گورچیلە بزانین پێشەوەی تێبگەین بۆ لەبەر ئەوەی ئیشی ثایۆزایت دایرەتیک لەسەر چیە لەسەر ئەم نیفرۆنانەی کە باسمان کرد بە تایبەتیش لە شوێ بە تایبەتیش لە دیستال کۆنڤۆلیوتد تیوبیۆل ئەم بەشە لەم بەشەیە ثایۆزایت دایرەتیک ئیشی خۆیەکات چۆن ئێستا ئەگەر بێت ئەم بەشە گەورەکەینەوە ئەم بەشە کە گەورەمان کرد ئەمە ثایۆزایت دایرەتیک ئیش لەم بەشەکە لەسەر دیستال تیوبیۆل ئەگەر ئێمە باسی ئیپیثیلیال سێڵ بکەین ئیدیستال تیوبیۆل وەکوی بین لە وێنەکەیە ئەمە ئیپیثیلیال سێڵە ئەمە ئەم بەشەیە کە گەورە کراوە بەم شێوازەیە ئیپیثیلیال سێل ئەگەر تەماشا بکەین لە لومینی ئیپیثیلیال سێڵ چی ئەبینین کۆمەڵێک کۆترانسپۆرتەر ئەبینین کە پێیانەوترێ ثایۆزایت سنسیتیڤ سۆدیۆم کلۆراید کۆترانسپۆرتەر ئەم کۆترانسپۆرتەرانی کە لێرەیە ئەبیندێ ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە چوار پێنج شەش تقریبەن حەودانەی لە وێنەکەیە ئەمانە ئیشیان چییە؟ ئیشیان ئەوەیە کە
سۆدیۆم و کلۆراید سۆدیۆمی کلۆراید لە ناو خانەکە لە ناو لومینی خانەکە کە ئینەر مێمبرین لومینال سایت بیکەنە ناو خانەکەەوە لێ شۆڕی ئەبزۆرشنی بۆ بکرێتەوە بۆ ناو بڵات کەواتە ئیشی تایۆزات دایرەتیک ئەم درەگە لەکوێ ئیشەکات ئیش لەسەر ئەم کۆترانسپۆرتەران ناکات چۆن دێت ئەمانە بلۆکەکات بەم شێوازە بلۆکیانەکات نایڵی ئیشی خۆیان بکەن کە ئیشی خۆیان نەکرد ئەم کۆترانسپۆرتەرانە کەواتە سۆدیۆم و کلۆراید نانخرێت ناوخانەکە و لێشۆ نادرێتەوە بۆ ناو بڵات ناچنەوە بۆ ناو سوڕی خوێن کەواتە ڕێگری لە چی کرد ڕێگری لە دووبارە مژینەوەی ئەم مادانە کرد لە سۆدیۆم و کلۆراید کەواتە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی بلۆککردنی ڕیئەبزۆرفشنی هەریەکە لە سۆدیۆم و کلۆراید ئەمە ئیشە سەرەکیەکەی فارەزای دایرۆتیکە کە ئیشەکەی چییە بریتە لە ئینهیبیشن یاخود بلۆکی ئەم کۆترانسپۆرتەرانە کە ئیشیان چییە ئیشیان گەیاندنی سۆدیۆم یاخود کلۆرایدە بۆ ناو خانە و لێشەوە بۆ ئینتەرستیشیا و لێشەوە بۆ ناو سۆڕی خوێن بۆ ناو بڵات کەواتە ئێمە کە باز لە میکانیزم ئۆف ئەکشن ئۆف تایۆزای دایرێتیکەکەین ئەبێت چی بێت ئەبێ بزانین کە ئیشەکەی لەکوێیە لە دیستال تیبیوڵە لە نیفرۆنەکانە دواوێت کە ئەم وێنەی گەوراکەینەوە سێریکن لەسەر ئیپیتیلیاسیێڵەکان کۆمەڵێک کۆترانسپۆرتەرمان هەیە کە وەکو باسمان کرد ئیشیان گواستنەوەی سۆدیۆم و کلۆرایدە ئەم درەگە ئیش لەسەر چیەکە ئیش لەسەر بلۆککردنی ئەم کۆنتراسپۆرتراناکە کە ئەمانەش بلۆک بوون ئەو کاتە ڕیئەبزۆرپشن ناکرێت بۆ سۆدیۆم و کلۆراید ئەمە وەکو میکانیزم ئۆف ئەکشن ئەگە بین باسی بکەین میکانیزم ئۆف ئەکشن ئۆف دایرەتیک control hypertension in part by inhibiting reabsorption of sodium and chloride ion from the distal convoluted tubule in the kidney by blocking the thiazide sensitive sodium chloride سیمپۆرتەر لەگەڵ کۆترانسپۆرتەر هەر هەمان مانایان هەیە کەواتە ئەم درەگە ئیشەکەی چیە دێت بلۆکی ئەم کۆترانسپۆرتەراکە کە ئیشەکەی گواستنەوەی سۆدیۆم و کلۆرایدە وەکو باسمان کرد بە گشتی گورچیلەی مرۆڤ لە 1.3 میلیۆن نیفرۆن پێگاتووە لە بەشی گلۆمێرولەر فیلتریشن کە receive 25% of cardiac output and filtration rate 100 to 120 ml per minute and 180 liter of glomerular filter per day کەواتە بە تقریبی لە 125 cardiac output وەرئەگرێت glomerular filtration کە 100 بۆ 120 per minute کە 180 لیتر لە ڕۆژێکە فلترەکات tubular reabsorption چیەکات لە 199 ئەو بەشەی کە glomerular filtrationی بۆ کردووە ئەم چی بۆکات reabsorptionی بۆکاتەوە کە بە تقریبی 1.5 لیتر per a day of urine tubular secretionیش ئەو مادانی کە دووبارە لە ناو بڵەدادێنەوە سکریشنیان بۆ کرێتەوە بۆ ناو تیبیوڵەکە و لێشەوە لە ڕێچیەوە لە ڕێگەی یورینەوە دەکرێنە دەرەوەی لەش تایۆزای دایرەتیک چی و چیەگرێتەوە کۆمەڵە درەگ هەیە لەژێر ئەم ناونیشانەیە لەوانە هایدرۆکلۆرۆسایدایت بێندرۆفلۆرۆمیثایدایت and chlorothiazide benzthiazide and metolazone. Many non-diuretic antihypertensive agents induce sodium and water retention and cause edema. زۆربەی ئەو درەگانی کە نەن-دایورەتیکن کە بەکاری هێنرێ بۆ دابەزاندنی زەختی خوێن بۆ فشاری خوێن ئەم درەگانە ئیندیوسی چیەکەن هانی سۆدیۆم و ئاوئێن دووبار ڕتێنشنی بۆ بکرێت کە ئەمەش بێتەوەی چی ئەبێت هۆی هەڵئاوسان edema which is encountered by the diuretic use and that's why the most of antihypertensive agents are used with diuretic کە ئەمانش ئیشەکەیان پێچەوانەی دایرەتیکە لەبەر ئەو لە زۆربەی حاڵەتەکانە ئێمە بۆ هایپەرتێنشن چ درەگێ بەکارهێنین دایرەتیک بێ لەبەر ئەوەی تووشی ئیدیمامان نەکات. ساید ئیفێکتی ئەم درەگەی کە باسمان کرد چییە؟
هایپۆکالیمیا واتە بریتە لە چی؟ بریتە لە دابەزاندنی ڕێژەی پۆتاسیۆم. هایپۆکالیمیا inhibition of sodium chloride co-transporter increases the availability of sodium chloride in urine. ئێمە وەکو باسمان کرد ئەم درەگە thiazide diuretic ئیشەکی چییە؟ دێت ئینهیبیشنی ئەم کۆترانسپۆرتەراکە. ئەگەر هاتو ئەم کۆنترانسپۆرتەرە ئینهیبیشن بوو ئەبێتەوەی ئەوەی کە بڕێکی زۆر لە سۆدیۆم و کلۆراید لە ناو یورینا هەبێت. When the urine reach the collecting duct, the increases of the sodium chloride availability activates the sodium chloride ATPase, which increase the absorption of sodium excretion of the potassium into the urine. کاتێککە سۆدیۆم و کلۆراید زیادی کرد لە ناو یورینا ئەبێتە هۆی ئەکتیڤیشنی ئەنزیمێکە پێوترێ NAK ATPase. ئەمەش هۆکارێکە بۆچی بۆ ئەوەی کە ئەکسکریشنی زیاتری پۆتاسیۆم لە ڕێگەی یورینەوە بکرێت کەواتە بێتەوەی چی دابەزاندنی لیڤڵی دابەزاندنی ڕێژەی پۆتاسیۆم لە ناو خوێن کە ئەمەژە بێتە هۆی چی پێوترێ هایپۆکالیمیا. Hypomagnesemia. These drugs are known to affect the calcium and magnesium balance, inducing hypocalciuria and hypomagnesemia respectively. ئەم درەگانە کە ئیش لەسەر چیەکەن لەسەر کالیسیۆم و مەگنیسیۆم باڵانسەکەن هەروەها ئەبنە هۆی چی ئەبنە هۆی دابەزاندنی مەگنیسیۆم لە ناو لەشە. Hypercalcemia. By increasing calcium reabsorption from the luminal membrane into the interstitial in exchange for sodium, thiazide reduce urine calcium level and increase the blood calcium. کاتێکە ئێمە بەهۆی ئەم درەگەوە بەهۆی ئەم دەرمانەوە reabsorption بۆ کالیسیۆم بۆ سۆدیۆم بلۆک ئەکەین ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی کە بڕی کالیسیۆم لە ناو یورینا کەم بێتەوە بەمەش بە پێچەوانەوە کە لە یورینا کەم بۆ واتە لە ناخوێنە چیە زیاکات تووشی حاڵەتێکە بێت یەکێک لە مزاعفاتەکانی لە کاریگەرە لاوچەکانی ئەم دەرمانە ئەبێتە هۆی ئەوەی تووشی هایپەر کالسیمیا بێت. هایپەر یوروسیمیا ئەمەیان بریتە لە چی؟ ئەم دەرمانە thiazide reduce the clearance of the uric acid since they compete for the same transporter and therefore they raise the level of the uric acid in the blood. بە هەمان شێوە کە thiazide ئەبێتە هۆی دابەزاندنی ئاستی یوریک ئەسید لە ناو یورینا لە ناو میزە ئەمەژە بێتە هۆی بەرزبوونەوەی لە ناو بڵەدا لە ناو خوێنە. Hyperglycemia. The exact mechanism of how thiazide diuretic cause the development of hyperglycemia is unknown. However, it is postulated to involve worsening of the insulin resistance, inhibition of the glucose uptake, and decrease the insulin release among the other pathway. کاتە بە شێوەیەکی گشتی ئێمە گەرباسی بەرزبوونەوەی گلوکۆز بکەین لە حاڵەتێکا کە تۆ ئەگەر چی بەکاربێنیت ئەگەر thiazide diuretic بەکاربێنیت ئەم دەرمانە یەکێک لە کاریگەرە لاوچەکانی ئەوەی ئەبێتە هۆی بەرزبوونەوەی گلوکۆز لە خوێندا کە ئەمەش هۆکارە سەرچێکی تا ئێستا نەزانراوە. و هەروەها ساید ئیفێکتی تری thiazide diuretic بریتێت چیە dyslipidemia and sexual dysfunction, which is the adverse effect of thiazide and thiazide-like diuretic on male sexual function, including decrease the libido, which is the erectile dysfunction, and difficult ejaculation have been reported in several studies with an incidence that varies from 3 to 32%. کەواتە یەکێکی تر لە مزاعفاتەکان لە کاریگەرە لاوچەکانی ئەم دەرمانە بریتێ لەوەی توانای ئارەزووی سێکسی لە پیاوانە کەمەکاتەوە ئەمیش دەگەڕێتەوە بۆچی بۆ دابەزاندنی یەکێ لەو پرۆتینانی کە بێتە هۆی ئێڕەکشن کامەش کاریگەریە بێت لەسەر چی لەسەر sexual dysfunction. ئەمە ئەوەی کە باسمان کرد thiazide diuretic چییە؟ ئەوەی کە گرنگە بیزان ناوی ئەو دەرمانانە کلاسیفیکیشنەکەی چی و چێگرێتەوە mechanism of action کە زۆر گرنگە چۆن ئیش ئەکا thiazide diuretic و هەروەها ئەوەش گرنگە کە بزانین ساید ئیفێکتەکانی چییە.
loop diuretics چییە؟ loop diuretics ئێمە وەکو classification ئەکەین بە سێ بەشەوە furosemide toracemide and بومیتاندین کە ئەمانە چییە؟ ئەمانە هەر سێ بەشەکەی loop of diuretics. ئەوەی کە گرنگە بەلای ئێمە زۆر تاکید لەسەر چیەکەینەوە لەسەر mode of action یاخود mechanism of action of this drug. Loop diuretic induce its effect by competing with chloride to bind to the sodium potassium 2 chloride cotransporter at the apical membrane of the 6 ascending limb of loop of Henle and blocking the cotransporter which inhibit the reabsorption of the sodium and chloride. By inhibiting the sodium chloride reabsorption, toxicity in the interstitium decreases and the free water excretion increase as a result. And the blocking of sodium potassium 2 chloride cotransporter make potassium unable to reabsorb back into the lumen, which result in the loss of calcium and magnesium ions. بەگشتی ئەتوانین بڵێن شێوازی ئیشکردنی loop of diuretic لەگەڵ thiazide diureticە لە یەک ئەچێت. چۆن؟ ئەمەی ئێستا باسمان کرد ئێستا لەسەر ئەمێنەیە ئەتوانین باسی بکەین. ئەم دەرمانە ئەم loop diuretic ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی وەکو باسمان کرد ئەم کۆترانسپۆرتەرە کە سۆدیۆم پۆتاسیۆم 2 کلۆراید کۆترانسپۆرتەری پێوترێت ئیشی ئەم کۆترانسپۆرتەرە وەکو ئەوەی کە پێشووتر باسمان کرد لە thiazide diuretica بریتێ لە چی؟ لە ناردنی سۆدیۆم پۆتاسیۆم کلۆراید بۆ ئینتەرستیشیۆم و بۆ ناو بڵات. ئەم درەگە ئەم دەرمانە ئیش لەسەر چیەکە؟ یەت ئەمە بلۆکەکات کە ئەمەی بلۆکرد چی ڕۆئات؟ ئەم مادانە کلۆراید و پۆتاسیۆم و سۆدیۆم جارێکی تر هینیان بۆ ناکرێت ڕیئەبزۆرپشنیان بۆ ناکرێت بلۆک ئەکرێن بەمەش ئۆزمۆلاریتی لە بینی ئینتەرستیشیەم و ئەو دەکتەی کە لە ناو کۆلەکتینگ داکت لە ناو نیفرۆنەکانە ئیمباڵانسێک ڕۆیە بەمەژە بێتە هۆی چی؟ ڕێژەیەکی زۆر لە کلۆراید و پۆتاسیۆم و سۆدیۆم لە ڕێگەی یورینەوە ئەکرێتە دەرەوە کەواتە ئەوەی کە گرنگە بزانێت ئەوەیە کە ئەم درەگە loop diuretic ئیش لەسەر چیەکە لەسەر ئەم کۆترانسپۆرتەرەکات کۆترانسپۆرتەرەکەش ئیشی چییە؟ ناردنی ئەمانەیە بۆ دووبارە reabsorption کەواتە بۆ هۆی block of reabsorption of these molecules. ئەمە وەکو باسمان کرد وەکو mechanism of action of loop diuretics. Loop diuretics are more potent for inducing diuresis but are not ideal antihypertensive unless relief of edema is also needed. ئەڵێت ئەم loop diuretic ئەم دەرمانە زۆر پۆتێنتە زۆر بەهێزە بۆ ئەوەی کە میزێکی زۆر بە نەخۆشەکە بکات لەبەروی ئێمە ئەوەی مابیر نەچێکە کە ئامانجی سەرەکیمان لەم بەکارهێنانی ئەم دەرمانانەیە بریتێ لە چی لەوەی کەوا لە نەخۆشەکە بکەین بڕێکی زۆر لە ئاو بڕێکی زۆر لە میز بکات بۆ ئەوەی چییە؟ داوەزاندنی با بڵێن فشاری خوێن چاکینەوە دایبەزێنینەوە لەبەر ئەوە ئەم بە فیڕۆدان یاخود ئەم چوونە دەرەوەی بڕێکی زۆر لە فلود لە ئاو لە ڕێگەی میزەوە پێوترچی diuresis وەکو باسمان کرد. loop diuretic یەکێکە لە diuresis زۆر بەهێزەکان بەڵام ئایدیال نییە بۆ ئەنتیهایپەرتێنسیڤ ئەگەر تۆ پێشتر نەی چی بکەیت ئەو ئێدیمایە کە دروست بوو بێت چاشی بکەیتەوە یاخو نهێڵی ئێدیما دروست بێت. diuretic should be dosed in the morning if given once a day. ئەگەر یەک دەنێک بەکارهات لەم ئەمە پێویستە بەیانیان بێت بەڵام ئەگەر زیاتر بوو پێویستە بەیانیان و دوانی وەڕوان یاخود ئێواران بێت ئەگەر دوو دەنێک بەکارهات لە ڕۆژەکە. Side effect in loop diuretic have less effect on the dyslipidemia and glucose than thiazide. يعني کەمتر کاریگەری هەیە لە چاو چییە؟ لە چاو thiazide diuretica لەسەر بەرزبوونەوەی لپید لەگەڵ چییە؟ لەگەڵ glucose. Hypokalemia is more obvious than thiazide and hypocalcemia may occur.
هایپۆکالیمیا وەکو باسمان کرد لە سلایدەکانی پێشووترا زۆر زیاتر ڕۆیە لە چاوچیە تایۆزایدا و هەروە هایپۆکالسیمیاش لەوانەیە ڕووبات. سێەم وە کۆتاشت لە دایرۆتیکس چیمان هەیە؟ پۆتاسیۆم سپێرین دایرۆتیکس. Potassium sparing diuretics prevent potassium secretion by antagonizing the effect of aldosterone in collecting tubule by two ways. کەواتە ئەم جۆرە درەگانە ئەم جۆرە دەرمانەکە بەکارهێنرێ بۆ دابەزاندنی بڵد پرێژەر بۆ دابەزاننی فشاری خوێن. ئیشەکەی چییە؟ ئەبێتە هۆی ڕێگریکردن لە دەردانی پۆتاسیۆم بەهۆی چیەوە؟ بەهۆی ئیشێکی ئەنتاگۆنیزی کە کار لە چیەگرێت؟ کار لە ئەلدۆستیرۆنەگرێت بۆ ئەوی بڕێژێتە ناو تیبیۆڵەکانەوە لەسەر لە دوو ڕێگاوە. ئیشەکەی بە دوو ڕێگاکات. ڕێگای یەکەم بریتە لە چی؟ لە دایورەتیک direct pharmacologic antagonism of mineralocorticoid receptors. کەواتە ڕاستەخۆ ئیش لەسەر چیەکات؟ ئیش لەسەر ئەو ریسپتەرەکات کە پێوترێکی مینیرالۆکۆرتیکۆید ریسپتەر. نمونەشمان بۆ ئەم درەگانە چی و چییە؟ سپایرینۆلاکتۆن لەگەڵ چییە؟ ئیپلیرۆن. سپایرینۆلاکتۆن بورن چی ئەکات؟ پریڤنت ئەم دەرمانە کە بەکارهێنرێ بۆ دابەزاندنی فشاری خوێن. Prevent your body from the absorbing too much salt and keep your potassium level from the getting too low. ئەمانە ئیشەکەیان بریتێ لە چی؟ لەوەی کە باڵانسێک ڕائەگرن لەوەی کە زۆر چی بێت؟ salt too much absorb بێت. ئەم جۆرە درەگە وەکو باسمان کە پۆتاسیۆم سپێرین دایرۆتیک بە دوو ڕێگا ئیشی خۆیەکە. ڕێگەی یەکەمیان چییە؟ یەک لەسەر ئەم ریسپتەرە ئیشەکات. ریسپتەرەکە پێوترێکی مینیرالۆکۆرتیکۆ ریسپتەر. چۆناهی ئیشەکات؟ ئەبێتە هۆی چی؟ decrease the aldosterone effect by binding to this receptor. کە ئەلدۆستیرۆن کەم بووە. چۆن ئەلدۆستیرۆن کەمە بێتەوە؟ یەت ئەم ریسپتەری کە باسێکین مینیرالۆکۆرتیکۆید ریسپتەر بلۆک ئەکا بۆی کە ئەلدۆستیرۆن داوەزێت. کە ئەلدۆستیرۆن دابەزی واتە بریتێ لە چی؟ ئەبێتە هۆی ئینکریزی لیڤڵی پۆتاسیۆم لە سیڕەم. بەمەش ئەبێتە هۆی ئینکریزی دەردانی یاخۆ با بڵێن ئەکسکریشنی سۆدیۆم لە ئەنجامی ئەمەشە ئەبێتە هۆی دابەزاندنی فلود و لە کۆتاییشە ئەبێتە هۆی دابەزاندنی فشاری خوێن. کەواتە میکانیزمەکە بەم شێوازێ. ئەم درەگە ئەم دەرمانەیە چیەکات؟ ئەچێتە سەر ئەو ریسپتەرە ئەو وەرگرە کە پێوترێ مینیرالۆکۆرتیکۆید کە چووە سەر ئەو ریسپتەرە ئیشەکەی چی؟ وەکو ئەنتاگۆنیزم کۆمپیتەکات. ئەو کاتە ئەبێتە هۆی دابەزاندنی ئەلدۆستیرۆن کە ئەلدۆستیرۆنیش دابەزیت پۆتاسیۆم زیاکات لە سیڕەمە و هەروەها ئەکسکریشنی سۆدیۆمی زیاکات. بەمەش فلودێکی زۆر لە لەش دەچێتە دەرەوە و ئەبێتە هۆی چی؟ دابەزاندنی بڵد پرێژەر. ڕێگای دووەمی چییە؟ Inhibition of the sodium influx through the ion channel in the luminal membrane. ئەو کە لە سلایدەکەی پێشوە باسمان کرد کە ئەبێتە هۆی ئەوەی کە بڕێکی زۆر لە سۆدیۆم لە ڕێگەی یورینەوە دەربکرێتە دەرەوە. Potassium sparing diuretic are weak antihypertensive when used alone. ئەگەر هاتوو ئێمە بەتەنیا بەکارمان هێنا یعنی ویکە زۆر بەهێز نییە لەبەرەوە پێویستە لەگەڵ دایرۆتیکی ترا لەگەڵ درەگی ترا بەکاری بێنی. The primary use is a combination with another diuretic and the spironolactone or epleron are more potent antihypertensive than the other diuretic with a slow onset of action. ئەمانە کە باسییان ئەکەین ئەم دوو درەگە زۆر پۆتێنتن، زۆر بەهێزن، زۆر ئفکتیڤن، بەڵام یەک مواسەفاتی تریان هەیە slow onset of actionیان هەیە. لەسەر خۆ ئیش ئەکەن. لەبەر ئەوەیە that's why spironolactone is not suitable for the first line therapy. Up to 6 weeks is needed when
with the spironolactone until the action is seen. کاتە تۆ پێویستە لە هەفتەی شەشەم و دەست بکەی بەمە نەکو لە لاینی یەکەم و یەکسەر دەستکەی بە spironolactone. لەبەرەوە ئیشەکەی چییە؟ slow onset of actionە، درەنگ ئیشەکات، لەسەر خۆ ئیشەکات، لەبەرەوە پێویستەکە لە لاینی ئاخیرا داینێت. ساید ئیفێکتەکانی کە هەیەی با بڵین ئەم درەگە پۆتاسیۆم سپێرینگ، ساید ئیفێکتەکانی چییە؟ یەکێک لەوانە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی گاینیکۆماستیا. گاینیکۆماستیا بریتێ لە چی؟ is an enlargement or swallowing of the breast tissue in the male caused by increase. ئەبێتە هۆی چی؟ گەورەبوون و ڕقبوون و هەڵئاوسانی مەمک لە پیاودا لە مێڵە. ئەگەر یەکێ لە ساید ئیفێکتەکان لە کاریگەریەکانی ئەم دەرمانە ئەگەر زۆر بخورێت سیرەکەی لە پیاودا با بڵین برستی مەمکی چی لێت گەورە بێت، سواڵەوین ئەبێت. ئەمیش لە ئەنجامی بەرزبوونەوەی چییە؟ بەرزبوونەوەی ئیسترۆجین لیڤڵ، male estrogen level or out of balance with the testosterone level. Epileron causes severe hyperkalemia روايات and is contraindicated in the patient with the impaired renal function or type 2 diabetes. وهروها ئاگداری ئەوەش بین کە نابێت لەو نەخۆشانەیە بەکاری بێنن کە کێشەی گورچیلیان هەیە زۆر یاخود جۆری دووەم لە شەکرەیان هەیە، پێویستەکە ئاگداری ئەو خاڵە بین. Both can increase the potassium and cause hyperkalemia. جۆرێکی ترمان هەیە. ئێمە ئەگەر لە ئەوەڵی لێکچەرەکەی بیرتان بێ ئێمە وتمان Antihypertensive drug بەشی یەکەمی دایورتیک بوو. دایورتیکیش بەشەکانمان باس کرد. یەکێکی تر لە کلاسیفیکیشنەکانی Antihypertensive drug پێوترێکی angiotensin converting enzyme inhibitor کە ئەمەش کۆمەڵە دەرمانەگرێتەوە کە ئەمانە هەر تەنها بۆ زانیاری خۆتانە دەرمانەکان. بێنازیپریل، کاپتۆپریل، ئینالاپریل، فۆسینۆپریل، ئەمانە پێویست ناکە وەکو بیزان تەنها وەکو زانیاریەک بۆ خۆتان و هەروە ناوی براندنێمەکانی شەو لە تەنیشتەوە نووسراوە. ئەوە کە گرنگە بۆ ئێمە بزانین چۆن ئەم دەرمانە ئیشەکات و لەسەر کوێ ئیشەکات. ACE angiotensin converting enzyme inhibitors are first line option, and if they are not the first agent used, they should be the second agent tried to the most patient. پێویستەکات ئەمە لە سەرەتای هایپەرتێنشنەوە بەکاربێن. ئەگەر نەشمان توانین لە سەرەتاوە بەکاربێنین پێویستەکە لە لاینی دووەمە ACE بەکاربهێنین. چی ئەکات؟ block conversion of angiotensin 1 to angiotensin 2. بۆ گرنگە بلۆکی ئەمە بکات و ئەبێتە هۆی دابەزانی فشاری خوێن. لەبەر ئەوەی ئەنجیۆتێنزینی 2 ئەگەر دروست بوو is a potent vasoconstrictor. یەکێکە لەوانی کە زۆر بەهێزە لە چیە لەوەی کە مول لە خوێنەکان تەسک ئەکاتەوە. and stimulate aldosterone secretion کە ئەمەش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی فشارێکی زۆر لەسەر دیواری خوێنبەرەکان دروستەکات. ئەمەش ئەبێتە هۆی چی؟ لە کۆتاییە ئەبێتە هۆی بەرزبوونەوەی فشاری خوێن. لەبەر ئەوە ئەم دەرمانە یەت ئیشەکەی چییە؟ ناهێڵە ئەنجیۆتێنزینی 1 بگۆڕدرێ بۆ 2 کە دووش دروست نەبوو واتە ڤازۆکۆنستریکشنیش ڕوولەنە ئەو کاتە بڵد پرێژەریش دابەزێت. Also block the degradation of the vasodilator substance like bradykinin. و هەروە ئەبێتە هۆی ئەوەی کە نەهێڵدرێت یەکێ لە ڤازۆدایلێتەرەکان کە برادیکاینینە ئەمە بە پێچەوانی ئەنجیۆتێنزین 2 ئیشەکەی چییە؟ مول لە خوێنەکان فراوانەکات. ئەم دەرمانەیە ئیشێکی تری لەسەر ئەمە چییە؟ ناهێڵێت ئەم مادانە چیان لێبێت تێک بشکێن. ACE cause very rapid falls of blood pressure in some patients, particularly in those receiving diuretic therapy, and very elderly or the patient using the vasodilator. لەو کەسانەیە کە با بڵین بەتەمەنن یان لەو کەسانەیە کە دایورتیک بەکارهێنن وەرەگرن ACE ئەبێتە هۆی ئەوەی دابەزینی
زۆر بە خێرایی فشاری خوێنی یاخود بڵد پرێژەری دائەبەزێت. That's why the patient with these risk factors should start with the half the normal dose followed by the slow dose of increasing the 6 weeks. Side effectەکانی acute renal failure is rare but serious side effect of ACE inhibitors. لەوانەیە بێتە هۆی ئەوەی کە دامج یاخود بێتە هۆی کە کاریگەریکی لاوەکی بەهێزی هەبێت لەسەر چی لەسەر گورچیلەکان و هەروە بێتە هۆی increase the serum potassium concentration cause hyperkalemia پۆتاسیۆم زیادەکە کەمەژە بێتە هۆی hyperkalemia و هەروە بێتە هۆی dry cough and is contraindicated in pregnancy. لەو کەسانی کە دووژیانن لەو ئافرەتانی کە دووژیان نابێت ACE بەکاربهێنن. هەروەهایشێکی تر لە ساید ئیفێکتەکان لەو تەسیراتانی کە بەهۆی ئەم دەرمانەوە ڕۆیا چییە؟ angioedema which is occur in a fewer than 1% of a patient. Drug withdrawal is necessary and some patients may require drug treatment when angioedema is happening. بریتە لە چی angioedema بریتە لە کۆبوونەوەی فلود لە ژێر پێست لە بەشی با بڵێن لە لایەری خوارەوەی سکن لەوانەیە لە دەستەکان لە پێستا لە ورگ لە سکا لەمانەیە هەڵئاسان ڕووبات سوەڵەوین ڕووبات ئەمیش بەیشێک لە چیا لە کاریگەرە لاوشەکانی ئەم دەرمانە دائەنرێت. NARB can generally be used in the patient with the history of ACE inhibitor induced angioedema and dry cough. ئێستا لە سلایدی دووەمە باسی سلایدی دواترا باسی ARB یەکەی. ARB angiotensin 2 receptor blockers. ئەمەش ئەو دەرمانانەیە کە کلاسیفیکیشنی بۆ کراوە لەژێر ئەم بەشەی antihypertensive drug ئازیل سارتان کە بران نەیمەکانی لە تەنیشتیەوە ARB کاندیستران and ئیپرۆسارتان and ئێربیسارتان ئەمانە وەکو باسم کرد لە سلایدەکانی تریشا پێویست ناکات 100% ئەم ناوانە لەبەر بکرێ و تەنها بۆ زانیاری خۆتانە. Angiotensin 2 receptor blockers directly block the angiotensin 2 receptor that mediate the effect of angiotensin 2. وەکو ئەگە بیرتان بێت لە سلایدی پێشووترا باسی ئەوم کرد کە ئەنتیۆتێنزین ئەبێتە هۆی چی ڤازە کۆنستریکتەرە ئەبێتە هۆی تەسک بوونەوەی مولولەی خوێن ئەمەش ئەبێتە هۆی زیاتر فشار لەسەر دیوارەکانی مولولە خوێنەکان دروستەکاتەوە ئەبێتە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن. بەڵام هاتو ئێمە گەر لە ڕێگەی دەرمانێکەوە هاتین ئەم پرۆسێمان بلۆک کرد کەواتە ئێمە بووینە هۆی چارەسەرکردنی ئەو کێشەیە. Unlike the ACE inhibitors, ARB do not block the bradykinin breakdown. ئەمە وەکو ACE نیە نابێتە هۆی ئەوەی کە ڕێگری بکرێت تێکشکاندنی برادیکاینین. Like ACE inhibitor, they may cause the renal insufficiency hyperkalemia. لەوانەیە بە هەمان شێوە کاریگەری ئەبێ بە تەکیل لەسەر گورچیلەکان و هەروەها ئەبێتە هۆی بەرزبوونەوەی یاخود hyperkalemia. Angioedema is less likely to occur than the ACE inhibitor, but some cases of this side effect of ARB has been reported and should not be used in pregnancy. Angioedema وەکو باسمان کرد بریتە لە چی لە کۆبوونەوەی فلود لە ژێر پێستا لەوانەیە ڕووبا بەڵام بەو شێوە زەقەنیە کە لە چیە لە ACE هەیە و هەروە بە هەمان شێوە نابێت لە چیە لە ئافرەتی دووژیانە بەکاربێ. ئەمە جۆرێکتر بوو لەو دەرمانانەی کە بۆچی لەژێر کلاسیفیکیشنی ئەنتیهایپەرتێنسیڤ درەگا باسمان کرد. زۆر سپاس بۆ گوێگرتنتان. ئیشەڵا لە پارتی سێە باسی بەشەکانی تری دەرمانی ئەنتیهایپەرتێنسیڤ درەگ ئەکەین. وەکو پێم وتن مۆزوعی هایپەرتێنشن مۆزوعی ئەنتیهایپەرتێنسیڤ درەگ بابەتێکی زۆر دوور و درێژە ئێمە ناتوانین لە ئەمە خۆی لە خۆیە لەوانەیە بڵێم 10 بۆ 15 لێکچەر هەڵەگرێ بەڵام ئێمە توانین کورتی بکەینەوە لە سێ لێکچەرە لێکچەری یەکەم و دۆمان باس کرد. ئیشەڵا هەوڵین لە لێکچەری سێمە کۆتایی بە هایپەرتێنشن و ئەنتی هایپەرتێنسیڤ درەگ بێنین. زۆر سپاستانەکەی.